دوای چەندین دانیشتن و کۆبوونەوە و کارکردنی لێبراوانە خۆشحاڵم ئەمڕۆ گەیشتینە کات و ساتی واژۆکردنی ڕێکەوتنامەی لێکتێگەیشتن دەربارەی پاراستنی کۆمەڵایەتی کە هەموومان دەزانین بواری پاراستنی کۆمەڵایەتی لەلایەک بەیشێک لە فۆراوانترین بوارەکانی کارکردن دادەنرێت لەلایەکی تر بەیشێک لە گرنگترین بوارەکانی خزمەتکردن دائەنرێت چونکە پەیوەندیەکی ڕاستەوخۆی بە توێژە هەستیار و بەرفراوانەکانی نێو کۆمەڵگا هەیە لە گەنجان کەسی هەژار و نەدار بە ساڵاچ و خاوەن پێدایسی تایبەت هەروەها تێکرای ئەو توێژانەی کە دەبێت بە هەموومان نازیان کێشی پاراستنی کۆمەڵایەتی بریتیە لە سێ کۆڵەکەی زۆر گرنگ کە ئەوانەش یەکەم چاودێریکردنی خێزانە کە هاوکاریکردنی خەڵکی کەم دەرامەت دەکات و خەڵکانی پەککەوتە و پێتاویستی تایبەت دەگرێتەوانێت دوو سیستەمێکی خانەنشینی بۆ هەردوو کەرتی گشتی و کەرتی تایبەت و خاڵی سێش فراهەمکردنی بازارێکی لەباری کارە ئەم سێ کۆڵەکەیە ڕۆڵی حکوومەت دەستنیشان دەکات بۆ دانانی چەترێکی پاراستنی کۆمەڵایەتی کە لەسەر پرینسیپی لە لانکەوە تاگۆر دانراوە واتە هاوکاریکردنی خێزان و تاک لە سەرەتای ژیانەوە دەست پێدەکات کە ئەمەش بە پێشکەشکردنی خزمەتگوزاری تەندروستی و پەروەردەییەوە دەست پێدەکات تا تاکێکی تەندروست و خوێندەوار و بەرهەدار ئامادە بکات بۆ بازاری کار و پاشانیش ژینگەیەکی لەبار دروست بکات بۆ بازاری کار تا هەموو تاکێکی هەرێمی کوردستان بتوانێت خۆی ئارزوەکانی خۆی بدۆزێتەوە و ببێتە بەرهەمهێنەر لە کۆمەڵگاکەی خۆیدا